سڵاوتان لێبێت. من ئەمڕۆ باسی پێکهاتە سروشتەکانی توێکڵی زەوی دەکەم کە بریتین لە بەرگی ڕەق، بەرگی ئاوی و بەرگی گازی و بەرگی زیندەکی. ئێمە ئەمڕۆ یەکەم دانە باس دەکەین کە پێی دەوترێ بەرگی ڕەق. ئەمە ڕووبەرە وشکانیەکەی گۆی زەوییەکە لە چاو ڕووبەرە ئاوییەکەی بەرزترە و 30% گۆی زەوی داگیر کردووە. ئەمەش کیشوەرەکانن کە ئێمە لەسەری دەژین کە گەورەترینیان ئاسیایە و بچووکترینیان کیشوەری ئوسترالیایە. دووەم، بەرگی ئاوی. بەرگی ئاوی ئەو ڕووبەرەی گۆی زەوییە کە لە چاو وشکانیەکەی نزمترە و بریتییە لە دەریا زەریاکان و بەشێکی زۆر فراوانی گۆی زەوی داگیر کردووە کە 70%ە. بەرگی گازی، ئەمە بەرگەکەی گۆی زەوییە کە بە ئاو و وشکانیش دەگرێتەوە، چونکە زۆربەی پێکهاتەکەی گازن وەکو ئۆکسجین و نایترۆجین و دوانە ئۆکسیدی کاربۆن و هەڵمی ئاو و چەندانی دیتر، لەبەر ئەوە بەم ناوە ناودراوە. بەرگی زیندەکی، ئەم بەرگە لە ڕاستیدا بوونی نییە، بەڵام لە پێکهاتەی بەرگی ڕەق و بەرگی ئاوی و بەرگی گازی پێکهاتووە و ئەمەش بریتیە لە ژیانی مرۆڤ و ئاژەڵ و ڕووەکەکان لەسەر گۆی زەوی. دابەشبوونی گشتی وشکانی و ئاو. وشکانی و ئاو گۆی زەویان پێک هێناوە و وشکانی ئەو ڕووبەرانەی گۆی زەوین کە لە چاو ڕووبەرە دەریا و زەریاکانە بەرزترن و 30% گۆی زەویان داگیر کردووە، بەڵام ڕووبەرە ئاویەکان ئەو ڕووبەرانەن کە لە چاو وشکانیەکاندا نزمترن و بەشێکی زۆر فراوانی گۆی زەویان داگیر کردووە کە 70%ە. تایبەتمەندیەکانی وشکانی و ئاو. وشکانی ئاو سێ تایبەتمەندی زۆر گرنگیان هەیە کە یەکەم دانە ڕووبەرە ئاویەکە، ڕووبەرە وشکانیەکانی سەر گۆی زەوی کەمترن لە ڕووبەرە ئاویەکان، لەبەرئەوەی ڕووبەرە وشکانیەکە 30% گۆی زەوی داگیر کردووە، بەڵام ڕووبەرە ئاویەکەی 70%ی داگیر کردووە. وەک لەوەی کە لە وێنەکە دەبینین ڕووبەرە وشکانیەکان زۆر بەشێکی کەمی گۆی زەویان پێکهێناوە وەک لە بەشە ئاویەکەی. دووەم، زۆرینەی وشکانەکەی گەشتۆتە باکوور وەک لە باشوور و لە باکووردا 72%ی ڕووبەرە 52% ڕووبەرەکەی داگیر کردووە، بەڵام تەنها 48%ی ئاوە. بەڵام ئەمە لە باشووردا پێچەوانە دەبێتەوە، 94%ی ئاو و تەنها 6%ی وشکانیە. بەشە وشکانەکەی لە نێوەندگۆی باکووردا وا دەردەکەون کە بەیەکەوەن، بەڵام لە باشووردا لە یەک جیا دەبنەوە وەک لەوێ وێنەکەیا دەیبینین. ئەمەش ڕەسمێکی هەموو قارەکان و ئاوەکانە و بەرگە ئاویەکەی سەر گۆی زەویە. وەک دەبینین ئەمە زەریا و دەریاکان و ئەمەش قارەکانن. سپاستان دەکەم بۆ سەیرکردنم، سپاس بۆ گوێگرتن.